باران بە درۆ باری، دیوار بە درۆ وەستا، با بە درۆ ڕۆی. ئەو دەنگانەی پەنایان بۆ گۆرانییەکان هێنا تا نەفەوتێن، ئەو وشانەی پەنایان بۆ شاعیرەکان هێنا تا نەڕزێن، ئەو بێدەنگیانەی خۆیان لە بەردەکانا شاردەوە تا نەدۆزرێنەوە، جیهان مردنی کەم بوو تا بە هەقیقەت بگات. کێ ئەتوانێ چەقۆ لە سێبەری خۆی بدات؟ کێ ئەتوانێ قەپ لە تەنیایی خۆی بگرێت؟ تف بکاتە دەمی خۆی؟ من سەدەها خۆر ئەناسم پەشیمانن لە خۆربوونیان، سەدەها درەخت ئەناسم پەشیمانن لە درەختبوونیان، سەدەها تەنیایی. زۆر نەوساردیانەی حاشا لە بەفری خۆیان، زۆر نەوسەربازانەی حاشا لە وڵاتی خۆیان، ئەو کتێبانەی حاشا لە نووسەری خۆیان ئەکەن. کێ یەکەم جار پەنجەرەی فێری ڕوانین، دیواری فێری وەستان، کێ یەکەم جار مرۆڤی فێری تەنیایی کرد؟ کێ یەکەم جار بە بارانی وت ببارە، بە دیواری وت بوەستە، بە بای وت بڕۆ؟ کێ یەکەم جار بە مرۆڤی وت بژی؟ بە مرۆڤی وت بژی؟